ڕەوەندی کوردی لە وڵاتی بەریتانیا پشتیوانی بۆ لیستی ژمارە 140 بزوتنەوەی گۆڕاندەرە بڕن و داوا لە وڵاتیان هەرێمی کوردستانەکەن لە پێناو داهاتوویەکی باشتردا ڕۆژی 3 ئەیلوول دەنگ بدەن با کاندیدەکانی لیستی گۆڕان چونکە گۆڕان تاکە ئومێدە بۆ ئەنجامدانی گۆڕانکاری لە هەرێمی کوردستان. داوا لە هەموو خەڵکی کوردستانەکەم دەنگ بن بە بزوتنەوەی گۆڕان، دەنگ بن بە لیستەکەی ڕەوانشاد نەوشیروان مستەفا، دەنگ بن بە لیستەکەی باوکی هەژاران تا ئێستا ئەو توانوێتی گۆڕانکاری بکە لە کوردستانە. پەیامم بۆ کەس و کارم ئەوەیە بۆ هەموو کەس و کارم برادرانم هاوڕیانم دەنگ بە لیستی گۆڕان بدەن ژمارە 140. داوا لە خزم و کەس و کارم دەکەم و سەر جەمجەماوەری کوردستان پشنە سەر سندوقەکانی دەنگدان بۆ ورەیەکی بەرزەوە دەنگدان بە لیستی گۆڕان لەبەر ئەوەی کوردستان بکەوێتە دەستێکی ئەمینەوە و هەموو کەسێک لە کوردستانە مافی ژیانی خۆی هەبێ و کۆتایی بە حکومڕانیەک بێت کە تا ئێستا خەڵکەکەیان تەواو چوسانوتەوە. وەکو گۆڕان خوازانی کاردیف داوا لە کەس و کارمان دەکەین دەنگ بدەن بە لیستی گۆڕان ژمارە 148 وجدانی خۆیان ئاسوودەکەن. پەیامێک لێرەوە ئەنێرم بۆ خەڵکی کوردستان، بۆ براکانم، بۆ خزمەکانم، بۆ هەموو هاوڕێکانم، بۆ ئەو خەڵکانی کە کوردن لە هەموو لایەکۆکی کوردستان و داوایان لێ ئەەکەم دەنگ بدەن بە گۆڕان بە بزودەوەی گۆران تاکە ئومێدێک کەما بێ لەو کوردستانە تەنها بزودنەوەی گۆڕانە. بۆیە داواتان لێ دەکەم بە زۆش و خۆش لە جاران زیاتر بڕۆنە سەر سندوقەکانی دەنگدان چونکە تەنها دەنگدانە چارەسەر بۆ ئەم دۆخی ئێستای کوردستان. داوا کارم لە خەڵکی کوردستان و بەتایبەتی و لە خزمانم کە دەنگ بدەن بە لیستی بزنەوەی گۆڕان لیستی ژمارە 148 کە تاکە لیستە کە بەرگری لە مافە سەرەتایەکانی گەلی کورد و هەروەها تاکە لیستیشە کە لە سەرەتای دروستبوونیەوە بەرگری کردووە لە مافەکانتان. داوا لە خزمان و دۆستان و هاوڕێیان و هەموو کەسوکارانەکەم کە دەنگ بن بە لیستی گۆڕان بە ژمارە 148 تەنها لیستی گۆڕانە جێ ئومێدی گەنجانە.